دانی باروایتی دوسی که دانا بلام دوتر لابلین و رکوت نکانی پشیمان بوتو میترین نمونه اوش ام کابینه حکومتی نوری مالیکیا که لدوای حلب جرنو دخوازیان از دخالکی کردی قبول کر بلام تاکو ایسا هیچ کام لو دخوازیان جیبجی نکراون لسروی هموشیان و ماده صدو چلا بایا چاو دیران پیانوای پیوست کرد جاری که دی که با سیاستو شیوازی داوا کردنی مافکانی دا بچه تاوا دوای هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران لە ساڵی 2002 پێکهێنانی حکومەتی نوێی عێراق کورد نۆزدە خاڵی وەک مەرج پێشکەش بۆ حکومەتە نوێیە کردو پاشان ڕێکەوتنی لەسەر کرا تاوەکو لە ماوەی 4 ساڵدا جێبەجێ بکرێن لەنێو ئەو نۆزدە خاڵەشدا تاچید لەسەر جێبەجێکردنی بڕگەکانی مادەی 140 کرا بوونەوە ئێستا کە تەنها چەند مانگێک لە تەمەنی ئەو حکومەتە ماوە ئەو ڕێکەوتنامەیە هاوشێوەی زۆرێک لە ڕێکەوتنەکانی دیکە با فەرامۆشکراوی ماونەتەوە یاساناسێک کەش ڕەخنە لەلایەن سیاسەکانی عێراق دەگرێت کە بەردەوام ڕێکەوتنەکانی نێوانیان پەراوێز دەخەن و هەوڵ بۆ جێبەجێکردنی نادەن بە پێویستیشی دەزانێت سەرکردایەتی کورد هەڵوێستی جددی هەبێت و چاو بە پەیوەندیەکانی لەگەڵ بەغدا بخشێنێتەوە و سیاسەتێکی ژیرانەتر پەیڕەو بکات سەبارەت بەو ڕێکەوتنانەی کەوە ئەنجام دراوە لەلایەن هەرێمی کوردستان و لەلایەن مالیکیەوە سەبارەت بە جێبەجێکردنی مادەی 140 کە یەکێک بووە لەو خاڵانەی کەوە لەنێو 19 خاڵەکە بووە کە ڕێکەوتنی لەسەر ئەنجام دراوە بەڵام من پێم وایە ئەم ڕێکەوتنانە بەڕاستی بە سیاسەت کراوە واتە یاریکردنیەکە لەسەر ئەو ڕێکەوتنانەی کەوە ئەنجام ئەدری ئەمڕۆ لە عێراق لەگەڵ هەر لایەنی لەلایەنەکانی هەرێمی کوردستان و ناوچە کوردستانەکان شابێ بۆیە جێبەجێکردنی ئەو بڕگانە من پێم وایە اعادە نەزەرێکی ئەوێ لەو ڕێکەوتنانەی کەوە ئەنجام ئەدرێ ئەبێ بچێتە بواری جێبەجێکردنەوە ساڵی 2010 بۆ پشتگیری بەڕێز مالیشی لایەنی کوردی 19 خاڵی دایە بەڕێز مالیشی بۆ بەڕێز نووری مالیشی ئەم 19 خاڵە بەڵێنی دا بە هاوپەیمانی کوردستان ئەم 19 خاڵە جێبەجێ بکا بەڵام بەداخەوە سێ مانگی ماوە بەڕێز نووری مالیشی نەک ئەم خاڵانەی جێبەجێ نەکردووە بەڵکو هێزی دیجلەی دروست کرد بەڵکو فشاری کردە سەر حکومەتی کوردستان جەخت بکەن و فشار بخەنە سەر حکومەتی عێراقی فیدرال کە مادەی 140 مادەیەکی دەستوورییە مادەیەکی بێکۆتایی لەبنە دەبێت جێبەجێ بکرێ و هیچ سازشیە لەسەری نەکردرێ جێگری پێشووتری سەرۆکی لیژنەی باڵای مادەی 140 ئاشکرای دەکات حکومەتە یەکلەدوایەکەکانی دوای پرۆسەی ئازادی عێراق بەردەوام مادەی 140یان فەرامۆش کردووە و هەوڵی جێبەجێکردنی نادەن و تا ئێستاش فشارێکی سیاسی جددی لەسەر ئەو پرسەنە بووە و نەتوانراوە بە جددی کاری بۆ بکرێت با پێویستیشی دەزانێت پێکهاتەی نوێی کورد لە بەغدا جێبەجێکردنی مادەی 140 بکاتە پرۆژەیەکی سەرەکی و سازش لەسەری نەکات حکومەت یەک بەدوایەکەکانی هەر لە سەردەمی ئەیاد علاویەوە دوای ئەوە لە سەردەمی دکتۆر ئیبراهیم جەعفەری کە لێژنەکەی بۆ دانرا نەتوانراوە کە کارێکی جددی لەسەر بکرێت جگە لە قەرەبووکردنەوە و هەندێک لە بڕیاری بچوو بچووک نەکرا بە مەوزوعێکی سیاسی گەورە ئەو پرۆژە یاسایی کە بە ڕێزمان جەلا بچێتە بەردەمی پەرلەمان و پەرلەمان کاری جددی لەسەر بکا چونکە ئەمە پێویستی بە تەوافقێکی سیاسیە بۆیە لەو 19 خاڵەی کە دانرا یەکێ لە خاڵەکانی ئەوە بوو کە حکومەتی بەڕێز مالیکی ئەبێ ئەم مادەی 140ش بخاتە بەرنامەی و لە بەرنامەکەی جێبەجێ کا و ئیتیفاق کراو لەسەریە ئیتیفاقێکی جەنتڵمانانە لەگەڵ هەموو لایەکان ئەو ئیمزا کراو کە ئەم پرۆژەیە پرۆژەیەکە ئەبێ جێبەجێ بکرێ بەڵام ئەوەی جێداخە کە هیچیان جددی نین و فەرامۆشیان کردووە مادەی 140 ئەبێ حکومەتی ئێمە یا لایەنە سیاسییەکانی ئێمە کە پێکهاتەیەکی تازەترە بێت ئیتیفاقەیەکە بێ لە بینی نێوانی ئێمە بیکە بە پرۆژەیەکی سەرەکی چونکە ئێمە لەسەر جوگرافی شەڕمانە با بڕوای چاودێران و یاساناسان ئەوەی عێراقی بەم دۆخە ئاڵۆزەی ئێستا گەیاندووە پشتگوێخستن و فەرامۆشکردنی دەستور و یاسا و ڕێکەوتنی نێوان لایەنە سیاسییەکانە ئەمە جوای کردووە عێراقی نوێ بە وڵاتی پڕچێشا لە قەڵەم بدرێت هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک بازنەی حەمرینی مەڵبەندی گەرمیانی یەکێتی نیشتیمانی کوردستان لە گوندی پارەپارەی قەزای خورماتو لە مەراسیمێکدا پەردە لەسەر وێنەی شەهیدان